بەخێر بیت. زۆر سپاس سەلامەتن. هەڵسەنگاندنت چۆنە بۆ تاوەری تەندروستی سمارت؟ تاوەری تەندروستی سمارت وەکو دەستگایەکی تەندروستی پێشکەوتوو کە بە هەموو پێوەرە جیهانیەکان لە هەوڵی بەردەوامە بۆ پێشخستن و ئەپدەیتکردنەوەی خۆی. بە گرنگی دەزانیت ئەم پێداچوونەوە ساڵانەیە بۆ هەر دەستگایەک ئەنجام بدرێت؟ بەدڵنیاییەوە پێداچوونەوە بۆ هەموو دامەزراوەیەک بۆ هەموو مرۆڤێک گرنگن، جا بۆ دامەزراوەیەکی زانستی و ئەکادیمی تەندروستی هەر زۆر گرنگترە بۆی هەوڵ کەموکورتەکانی خۆت ببینی و هەوڵی چاکردن و پێشخستنی زیاتری بدەیت. بۆ دروستکردنی هاریکاری لە نێوان نەخۆشخانە حکومی و تایبەتیەکان پێشنیاری چی دەکەیت؟ بەڕاستی هەر بۆ خۆی ئەم پێداچوونەوە ساڵانەیە کۆمەڵێک دەرەنجامی لێ ئەکەوێتەوە کە ڕەنگە ئەو دەرەنجامانە ببێن بە کۆمەڵێک پێشنیار بن بە کۆمەڵێک ڕێنوێنی و گایدلاین کە دەستگاکانی تریش وەکو هاندانێک یەکەم پێداچوونەوەکە بکەن، دووەم سوود لەو دەرئەنجامانە ببینن کە لەم ئەنوەڵ ریڤیو لەم پێداچوونەوەیانەکرێ، هەروەها لەو گایدلاینانە لەو پێوەرانی کە تاوەری تەندروستی سمارت دایناوە بە هەمان شێوە ئەکرێ دەستگا حکومی و ناحکومیەکانیش سوودی لێ ببینن. تا چەند گرنگە پشتگیری و ئاسانکاری بۆ نەخۆشخانە تایبەتیەکان بکرێت؟ بەدڵنیاییەوە پاڵپشتی حکوومەت بۆ نەخۆشخانە ئەهلیەکان گرنگە ئەگەر لە ڕووی مادیشەوە بە شێوەیەکی تەواو نەتوانن لە ڕووەکانی ترەوە ئاسانکاری بۆ چەندەها بابەت بکەن کە ڕەنگە لە هەندێک پۆینت تا ببێ بە گرفت بۆ نەخۆشخانە ئەهلیەکان. پێشکەوتنە پزیشکی و زانستی و تەکنۆلۆژیەکانی تاوەری تەندروستی سمارت چۆن هەڵدەسەنگێنیت؟ وەڵامی پرسیارە ڕەنگە تۆزێک قورس بێ من بڵێم 20 لە چه ئاستێکە بە زەوەندەی کە من نەیبینم بە درێژایی 2 ساڵ کارکردن لێرە بەردەوام لە نوێبوونەوەیە بەردەوام تاوەرەکە هەوڵی داوە هەموو ئەو پێوەرە زانستیانە چ لە بواری نەشتەرگەریەکان چ لە بواری نەخۆشی هەناویەکانە هەوڵی داوە پێی بگات و لە ئاستی جیهانی دابێت. لە ماوەی دەست بەکاربوونت لە تاوەری تەندروستی سمارت پێشکەوتنی ئەکادیمیتان لە خۆتاندا بەدی کردووە؟ بەدڵنیاییەوانەیە من خۆشم و هاوڕەکانیشم لە دوای دەست بەکاربوونیان لەم دەستگایە یەکەم خۆمان هەوڵمان داوە، دووەمیشیان دەستگاکەش پاڵپشت بووە بە بوونی چەندەها میتینگی هەفتانە و مانگانە و ئەم ئەنوەڵ ریڤیو و وەکو ساڵانە کە ئەمە هەر خۆی لە خۆیان چالاک بوونەوە و بەرەو پێشخستنی زوو توانە زانستیەکانە.